بەڕاستی ئەمڕۆ دیاردەیەکی زۆر ناشرین لە کوردستانە دروست بووە کە ئەویش ئەوەیە تەواوی مزگەوتەکانی گرتووەتەوە، دوای مزگەوتەکان کۆمەڵی خەڵکی سووری بە تایبەت یەن لە مزگەوتەکانە هاوارێکی گەورە و دەنگێکی ناقۆڵا و سنووری مزگەوتەکان هەمووی تێک چووە و حەڕەمی مزگەوتەکان هەندێک خەڵک خەریکی نوێژە، هەندێک خەریکی زیکرە، هەمووی تێکەدەن بەسەر یەکا هاوار و گریان و نرکە و ناڵەیەک لەسەر ئەوەی کە ئێمە هەژارین و نەدارین و نیمانە، لە کاتێکا خەڵکی خۆمان ئێمە زۆر زۆر هەژار و نەداری تیایە و وە بەو شێوازەش داوا ناکا وە ئەشزانین عەڕەبی عێڕاقیش یەک دنیا عەرەب هەموویان ئاوارە بوون سەرگەردان بوون یەکێکیان نەهات لە مزگەوتەکانا داوا کە ئەمەی لەم حاڵەتەی سوورییەکان بە دیراسەی خۆم بە موتابەعەی خۆم چ لە مزگەوت چ لە ماڵ هەمیشە دیراسەی ئەوانەم کردوە بزانم کامیان فەقیرە هەتا ئەم لەحزەی کە لە خزمەتتانا قسە ئەکەم سووریەکم نەدۆزیوەتەوە کەوا فەقیر بێت و داوا بکا. هەموو ئەوانەی کە بینیومە موخادیع بوون. بۆیە ئەم ئایەتە پیرۆزە کە ئەفەرمێ ئەو کەسەی داوای لێ کردی سەرکۆنەی مەکە و شتێکی هەرچۆنێ بێ بدەرێ، باس لەوە ناکا کە کەسێکی فێڵباز بێ، کەسێک ئەمە کەسب و کاری بێ، ئەبێ ئەم کەسانە ڕابگیرێن، ئەبێ موسڵمانان بەرامبەریان بوەستن، پارەیان نەدەنێ هەتاوەکو ئەمانە ئەوەستن. بۆیە لە خزمەتتانا عەرزەکەم لە مزگەوتەکانا، لە دەرەوەی مزگەوتەکانا، لە ماڵەکانا، لە هەر شوێنێکا کە کەسێکی موخادیع یەت داوات لێ ئەکا ئەوێ فێڵت لێ بکا، ئەگەر 250 تەبعیشی بەیتێ تۆ گوناهبار بووی لەوەی کە هانی ئەم کەسەت داوە لەسەر خراپەکاری. هەوڵ وات لێ کردووە ئەم کەسە زیاتر سوور بێ لەسەر سواڵ کردن و سوک کردنی نەفسی خۆی. بۆیە تکاتان لێ ئەکەم لەم مینبەرەوە بە هیچ شێوازێک ماڵ و سەروەتی سامانی خۆتان بە بەلاش مەدەن بە کەس. هەتا یەکێک لە دۆستەکان بۆی گێڕامەوە یەکێک لەو برا بەڕێزانە هەر جارێک پارەی داوە بەو سواڵکەرانە کۆی کردووە بزانێت چەندە کە دوایی لە زەکاتی دەرکردووە لە زەکات دەرناچێ. بەڕاستی زەکات ئەبێ کەسی موستەحەق بدۆزیتەوە فعلەن زەکاتەکەی پێ بشێ ئینجا تۆ تەسلیمی کەی نەک کەسێکی موخادع. ئێمە هەموومان ئەزانین کە ئەمانەی کە داوا ئەکەن لە ئەمڕۆ کۆ بە کۆڵان و کوچە و بازاڕەکانا بە ناو ماڵەکانا بە ناو مزگەوتەکانا بەڕاستی ئەزانین موخادعن. بۆیە ئێمەی موسڵمان ئەبێ هوشیار بین ئەبێ چاوکراوە بین نابێ هەموو کەس بێت بە ناوی دینەوە بمان خەڵەتێنێ. بەڕاستی ئەبێ کەسی موسڵمان زۆر واعی و چاوکراوە بێ. ئەگەر کەسێکی هەژارت بینی هەرچیت هەیە سەرفی کە بۆی. هەوڵ بدە لە خۆت بگرەوە لە ماڵ و مناڵ بگرەوە پێی عەتا کە. بەڵام کەسێکی موخادیعت بینی خۆت گوناهبار مەکە و پارەیان پێ مەدە.